بە ناوی خوای بەخشندەی میهرەبان، حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێ پایان بە خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتوانیان تا کۆتا زەمان. برایانی ئازیزم، لە بابەتی تەفسیرەکەمانە، تەفسیری سورەتی البقرە، گەیشتوینەتە لاپەڕەی 25. بە ئیزنی خوای پەروەردگار مامۆستا سەید بورهان بۆمان ئەخوێنێتەوە و ئینشاءاللە دوای ئەوە تەفسیرەکەین. فەرموو مامۆستا. أعوذ بالله من الشيطان الرجيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرأوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم وما هم بخارجين من النار. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون. بارك الله فيكم. بەڕێزان، لە ئایەتی 164 خوای پەروەردگار فەرمێ: إن في خلق السماوات والأرض، بەڕاستی لە بەدیهێنان و دروستکردنی ئاسمانەکان و زەویە، واختلاف الليل والنهار. و گۆڕینی شەو بۆ ڕۆژ و ڕۆژ بۆ شەو. والفلک التی تجری فی البحر بما ینفع الناس و ئەو کەشتیانەی کە بە ناوی بەحرا تێ ئەپەڕن هەمووی بۆ سوود و قازانجی خەڵکی. وما انزل اللە من السماء من ماء فاحیا به الارض بعد موتها و ئەو باران و ئاوەی کە خوای تەعالا دای ئەبەزێنێت بەسەر زەویا لە ئاسمانەوە، جا زەوی پێ زیندوو ئەکاتەوە پاش ئەوەی کە زەوی وشک ئەبێت و ئەمرێ، بەو بارانە خوای پەروەردگار جارێکی تر زیندووی ئەکاتەوە و سەوزی ئەکاتەوە، وبث فیها من کل دابە، و لەسەر زەویا خوای تەعالا لە هەموو جۆرە ئاژەڵێک و دەعبایەکی دروست کردووە لەسەر زەویا و هەمووی ئەژێن لەسەر ئەم زەویە. وتصریف الریاح و گۆڕینی با و گۆڕینی وەرزەکان. والسحاب المسخر بین السماء والارض و ئەو هەورەی کە خوای تەعالا مسەخەری کردووە لە بەینی ئاسمانەکان و زەویە کە بەهۆی ئەو هەورەوە خوای تەعالا باران ئەبارێنێ، ئەمە هەر هەمووی ئایاتە نیشانەیە بۆ ئەو کەسانەی کە عاقڵ و ژیرن. طبعا بەڕێزان ئەمە هەندێک لەم شوێنە خوای تەعالا ئاماژە بە هەندێک لە نیعمەتەکانی خۆی ئەکا لە بەڵگە و نیشانە گەورەکانی خۆی ئەکا بۆ ئێمە تاوەکو ئێمە گەورەی خوا مەزنی خوامان بۆ دەرکەوێ ئەگینا ئەمە مشتێکە لە خەرمانێک نیعمەتەکانی خوا زۆر زۆرن بەڵام لە گەورەترین نیعمەتەکانی خوای پەروەردگار ئەوەیە خوای تەعالا ئاسمانەکان و زەوی خەڵق کردووە کە هیچ کەسێک جگە لە ڕەب العالمین هیچ کەسێک لە توانایە نییە نەک ئاسمان و زەوی دروست کە بەڵکو یعنی ئێستا ئەو پەڕی پێشکەوتنی دنیا کە ئێستا دنیا لە لوتکەی پێشکەوتنایە هەرگیز مرۆڤایەتی ئەوەندە پێشکەوتوو نەبووە و مرۆڤیش سەیدی مەخلوقاتە بەڵام سەیرەکەی باڵەخانەیەکی گەورە دروستەکەن ئیتر هەموو دنیا باسێک بورجێکی سەد و ئەوەنە قاتی دروستەکەن هەموو دنیا باسێکە ئەڵێ بورجی خەلیفە ئەوەنە بەرزە بورجەکانی مالیزیا ئەوەنە بەرزە ئەو بورجانەی کە لە ساڵی 2001 تەقێنرایەوە ئاوا ئاوا بەرز بوو مع العلم هەر زۆر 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 کەم و بچووکن بڵێ ئا یعنی ئەوانە لە چاو خەڵقی خوا لە چاو ئاسمانەکان و زەوی وەڵڵاهی نازانی چۆن وەسفی بکەی وەکو ئەوە وایە بڵێ زەڕەیەک لە چاو شارێکی گەورە وەکو مەسەن وەکو تاران یعنی وەکو قاهیرە یعنی هەر بەراوردیش ناکرێت توانێ بڵێ هەر بەرا بەس یعنی بەهۆی بۆ ئەوەی ئینسان تۆزێ فکری لێ بکاتەوە زەڕەیەکی بچووک لە چاو شارێکی مەزنی گەورە یعنی تقریبا ئەو نمونەش کە ئەیڵێن هێشتا ئەو نمونە نییە کە خۆی حەقە ئەمە تەحەدای خوای پەروەردگارە خوای تعالی فەرمی خەڵقی من ئەوەیە فأروني ماذا خلق الذين من دوني هذا خلق الله ئەمەیە خەڵقی خوا دەی فەرموو لەوە چیتان خەڵق کردووە ئەخر جاری وایە ئێمە لێمان تێکەڵە بێ کاتێک کە بەریتانیا بەسرەی گرت یعنی سەرەتای ساڵەکانی 1900 ئەڵێ خەڵک وا هەبوو ئەیوت بابا تەیارەیان نەبینی بە ئاسمانەوەیت بابا خوا حشتری بۆمان دروست کردەوە بەریتانیاش تارەی دروست سبحان الله ئێزەمە کەسێکی کوردبین عقل کورد ئاوا بیرەکات تبی لەوە ناکاتەوە کە تەیارە بەکوێ ئاڕوا سەر و ژێر و ئەم لاو ئەو لاو پێش و پاشی ئەو تەیارە ئەمی خەڵقی خوایە ئەو عقڵی کە ئەو تەیارەی دروست کردە خەڵقی خوایە ئەمجا ئەو موادە ئەوەلیەی کە ئەو تەیارەی لێ دروست کراوە هەر خەڵقی خوایە کەوابوو بەچی بەچیا ئێمە بخەڵەتین إن في خلق السماوات والأرض بەڕاستی یەک هەر دانەیەک لەمانە هەر دانەیەک لەمانە ئەتوانم بڵێ ئاەتەکە بەو شێوازەتانێ إن في خلق السماوات والأرض لآيات لقوم يعقلون واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس لآيات لقوم يعقلون. یعنی هەر دانەیەک لەمانە ئاياتە هەر دانەیەک لەمانە ئاياتە و ئەمجا هەزارەها و بەڵکو بگرە مەلاین و زیاد لە مەلاینیش لەمانە شتی تر هەیە کە خوای تعالی وەکو بەڵ ئەتوانی وەکو بەڵگە بێنیتەوە بۆ گەورەی خوای پەروەردگار. ان فی خلق السماوات والارض اختلاف لیل و نهار. براینە اختلاف لیل و نهار شتێکی زۆر عەجیبە، شتێکی زۆر زۆر دەگمەنە بەڕاستی، شتێکە یعنی تۆ لە 24 سعاتە دوانزەی شەوە دوانزەی ڕۆژە، تەبعەن مەبەستمان باسی زیاد و کەمەکانی ناکەن، جاری وا هەیە یەکیان ئەبێ بە دە و ئەوی تریان ئەبێ بە 14. یعنی تۆ بیری لێ بکەرەوە، بیری لێ بکەرەوە ئەمە چی مەزنیەکی تایە، ئەمە چی عەزەمەتێکی تایە. یعنی ئەگەر بوایە تو دنیا هەر ڕۆژ بوایە، یعنی ئەبێ چیت بکردایە، چۆن ژیانت ئەبردە سەر. یعنی ئێمە ئەگەر جاری وا هەیە دنیا بە تایبەتی لە هاوینانە، ئەگەر دنیا هەر بەو شێوە گەرمیە بمێنێ، واللهی کەسمان تەحەمول ناکەین، کەسمان تەحەمول ناکەین. دوو سێ ڕۆژ لەسەر یەک هەروە بێ کەس تەحەمولی ناکەین. بە عەکسیشەوە ئەگەر دنیا بەردەوام ڕۆژ وایە، شەو وایە، بە تایبەت لە زستانانە، هیچ کەسێ تەحەمولی ناکە. بۆیە خۆشەویستەکانم زۆر قورسە. هەندێ وڵات هەیە شەو ڕۆژەکەی تۆزێ هینە نەوعێکە، یعنی ژیانیان لێ تاڵە بێ، تووشی نەخۆشی دەرونی دێن. من لە میسر بووین ئێمە، ئەمان بینی خەڵکی ئەوروپا بە تایبەتی ئەو وڵاتانەی کە شەویان زۆرە و یعنی جاری وایە شەویان درێژە، هاتن بۆ مصر لە گەرماکەیە، لە گەرمای بینە ئەڕۆیشتن بۆ سەحراکە، حەزیان لەو گەرما ئەکرد. ئەمان باشە بۆ ئەیان برا قەت ئێوە هان لە چی نیعمەتێک، هان لە چی نیعمەتێکە هەستی پێ ناکەن. بۆیە بەڕێزان بەڕاستی یەکێکە لە گەورەترین نیعمەتەکانی خوای پەروەردگار. یا والفلک التي تجري في البحر بما ينفع الناس. بەڕێزان ئێمە بەحرێک یان هەر ئەبینین ئاسنێک یا بەردێکی تێفڕابێ ئەکەوێتە بنەکەی، بەڵام سەیرەکەی کەشتی دروست ئەکرێ سەدەها تەن بەڵکو هەزارەها تەن هەڵەگرێ بەسەر ئەم ئاوە ئەیبا لام وڵاتەکەوە بۆ ئەو وڵاتەکە، لەم پەڕی زەویەوە بۆ ئەو پەڕی زەوی. تجارەتی دنیا مع العلم ئەمڕۆ چەندێک دنیا پێش کەوتووە لە هەموو بوارێکە، لە بواری طەیەران، لە بواری تەکنەلۆژیای اتصالات، مع العلم تا ئێستش هەرچی یان ئەتوانم بڵێم زۆربەی تجارەی عالم لە ڕێگای بەحرەوەیە، لە ڕێگای کەشتیەوەیە کە خوای تعالی باسێکە والفلك التي تجري في البحر بما ينفع الناس. ئێگەر ئەمە نەبوایە، ئەمە طبعا ئەمە هی ئێمڕۆ نییە، هەر لە دێر زەمانەوە مرۆڤایەتی اعتمادی کردووە سەر بەحر و اعتمادی کردووەتە سەر کەشتی و ئەم ئایەتەش هی 1400 ئەوەنە ساڵ پێش ئێستا. ئێ طبعا یعنی من باس ئەوە ئەکەم، یعنی ئەڵێم ئەو ئایەتە باسی نیعمەتێکە کە پێشوو مرۆڤایەتی پێی ئاشنایە. پێغەمبەر نوح عەلەیهی السلام وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها. ئەگەر بێت و ئەم هاوینە بەردەوام بێ برا ئازیزەکانم، ئەم هاوینە بەردەوام بێ و باران نەبارێت دوو سێ ساڵ بەسەر یەکە، چی بەسەرمانە دێ؟ نەخۆشی دنیا سەرمان تێکە، بێجگە لەوەی کە زەوی ئەمرێ، دار و درەخت هەموو ئەمرێ، ئاوی بیر ئەوەنەی ترە ئەچێتە زەویە، یعنی ژیان نامێنێت، حەیات نامێنێت. بۆیە وتیانە ئاو و ئاوەدانی، بۆیە وتراوە ئاو و ئاوەدانی، لەبەر ئەوەی ژیان بە ئاوە. ئێستا سەیری ئەو منطقانە بکەن کە بارانی کەم تیا بارێ، منطقە سەحراویەکان کەسی تیا ئاژێ؟ کەسی تیا ناژێ. بە سەدەها کیلۆمەتر ئەگەر ببینی دەوارنشینێک بۆ هەندێک کاری پێویستی خۆی لەو شوێنانەیە، ئەگەر ببینی ئەویش نزیکی شوێنێک کە تۆزێ ئاوی لێ نزیک بێ. بۆچی؟ چونکە ژیان بە ئاوەیە. کەوابوو ئەو ئاوەی کە خوای تەعالا لە ئاسمانەوە دائەبەزێنێ نیعمەتێکی زۆر گەورەیە، هەموو ژیان لەسەر ئەوەیە. وجعلنا من الماء كل شيء حي. لە ئاو خوای تەعالا هەموو شتێکی زیندووی دروست کردووە. وبث فيها من كل دابة. ئەو دەورانی ئاوی باران بەس تەنها ئەو دەورانێک کەواکە ئاوی سوورەکە داویشت. بەڵێ بەڵێ بە تەئکید. هیچ شتێکتر نییە بەس ئەوە. بێگومان. وبث فيها من كل دابة. ئەمجا لەم زەویە خوای تەعالا ئەنواع و ئەشکاڵ، ئەتوانم بڵێم نەوع و شکڵەکان لە ملیۆن تێپەڕ ئەکا لە ئەنواع، نەک لە یعنی قەزم لە جۆری سەر هەر مرۆڤ لەسەر زەویە ئێستا ئەوەی کە زیندوو بێ نزیکەی 8 ملیارێکە وەکو باسێکن. مرۆڤ وە نەوعێک حەساوە جۆرێک، یعنی جگە لە مرۆڤ جۆرەها زیندەوەر، یعنی کە ژمارەی ئەگا بە مەلاین زیندەوەر لەسەر زەویە ئەژێ. جا خوای تەعالا ئەمانەی هەموو بۆچی خەڵق کردووە؟ هەر یەکێ و ئیشێکی هەیە، هەر یەکێ و ئەبێ بۆ دڕندەترین یا یەکێ لەو شتانەی کە ئەمر بە کوشتنیشی کراوە. بەڵام ئەگەر زیاد لە حەد ئیسراف بکەی لە کوشتنیا زەرەرێکی گەورە لەسەر زەویا ڕوەدە. ئەڵێن لە بەریتانیا وا ئەزانم لە بەریتانیایە ئەگەر ئینەکەم هەڵە نەبێت مەعلوماتەکەم هەڵە نەبێت زانیاریەکەم وابزانم ساڵێک هەوڵیان دا جرج زۆر بکوژن جرج دوایی سەیریان کرد هەرچی مەجاریان هەیە گشتی گیرە هەرچی زێرابیان هەیە هەمووی گیرە دوایی ئیستیرادی جرجیانە کرد لە وڵاتەکانی ترەوە بۆ ئەوەی بیهێنن بیکەنە ناو ئەو مەجاری و ئاوەڕوانەوە بۆ ئەوەی بیکاتەوە. ئیستیرادیان ئەکرد بە پارە جرجیان ئەکڕی. بۆیە بەڕێزان زۆر شت هەیە تۆ حەستی پێ ناکەی، هەست بە حیکمەتەکەی ناکەی، بەڵام لەگەڵتیشا ئەژێ لەسەر زەویە. خوا هیچ شتێکی بەبێ حیکمەت خەلق نەکردووە. وتصریف الریاح ئەمجا ئەم با ئەم با لە وەرزی زستانە ئەیگۆڕێ بۆ وەرزی هاوین لە وەرزی هاوین و ئەیگۆڕێ بۆ مەسەلەن هەر چوار وەرزەکە المهم یعنی هاوین بۆ پاییز پاییز بۆ زستان زستان بۆ بەهار بەهار بۆ هاوین ژیان بەو وەرزانە نەبێ بەڕاستی ئەگەر لەسەر یەک وەرز بۆسێ لەسەر یەک وەرز بۆسێ ژیان تێکەچێ مرۆڤایەتی تەحەمولی نامێنێ ئەگەر یەک لەسەر یەک وەرز بێ هەموو ساڵ یەک وەرز بێ هەموو ساڵ زستان بێ هەموو ساڵ هاوین بێ هەموو ساڵ هەر بەهار بێ ئە بەهار چەند خۆشە وانە ئەگەر بە بەردەوام بەهار بێ واللهی ناخۆشە والسحاب المسخر يعني ئەو سەحابە ئەو هەورە کە خوای تەعالا ئاوا بەو شێوەیە بۆ ئێمەی فەراهام کردووە کە نیعمەتێکی زۆر زۆر گەورەیە بەڕاستی کە ئاوە گوازێتۆ لەم شوێنەکەوە بۆ ئەو شوێن بۆ ئەوەی تەوازنێک هاوسەنگیەک لە تەوزوع و دابەشکردنی ئاو ببێ لەسەر زەویە ئەمە نیعمەتێکی زۆر گەورەیە بەڵام هەستی پێ ناکەی ئیلا کاتی ئەو نیعمەتە ماوەیە خوای تەعالا لە شوێنێک ئەیگرێتەوە لە شوێنێک بۆ ئەوەی ئینسان بزانێت چەند فەقیرە سە جاری وا هەیە دوو ساڵ سێ ساڵ نەهاتیە بۆ نمونە لە شوێنێکە تا خەڵک قەدری ئەو نیعمەتە بزانێ دوای ئەوە کاتی خوای تەعالا ئەو نیعمەتە ئەنێرێتەوە ئەمجا خەڵک هەستی پێکا ئیتر ئەمە بەردەوام دووبارە ئەبێتەوە بەردەوام دووبارە ئەبێتەوە ماوەیەک بەو شێوازەتانێ ئەمجا دوای ئەوە خوای تەعالا هەم جارێکی تر ئەیگرێتەوە تا خەڵک وای پێتێ هەستی پێ ناکا ئەمجا ئەیگرێتەوە هەم بۆی هەستی پێ بکەن ژیانیش وایە خوای تەعالا شتەکانی تریشی هەر بە هەمان شێوە کردووە والسحاب المسخر بین السماء والارض ئەو هەورەی کە خوای تەعالا فراهامی کردووە مسخری کردووە لە بینی ئاسمان و زەویە لآیات لقوم یعقلون ئەمە هەمووی ئایەتن بۆ ئەو قەو بۆ ئەو خەڵکانەی کەوا عەقڵیان هەیە ژیری خۆیان بەکاردێنن ئیتر کەسێکیش عەقڵ بەکار نەیەنێ کەسێک کە خوای تەعالا عەقڵی پێداوە بەڵام بەکاری نایەنێ ئیتر ئەوە چی لەگەڵاکەی خوای تەعالا عەقڵی بۆچی بە ئینسان داوە عەقڵی بۆچی بە ئینسان داوە بۆ ئەوەی ئینسان لە شتەکان تێبگا و ئیسفادە لەو عەقڵی بکات کە خوای تەعالا پێی داوە ئێ ئەو بەکاری نایەنێ و عەقڵی خۆی جامد کردووە لەسەر شتێک ئیتر ئایەتی 165 ئەفەرمێ ومن الناس من یتخذ من دون اللە اندادا یحبونهم کحب اللە هەنێ لە خەڵک هەیە هەنێ لە خەڵک هەیە جگە لە خوای پەروەردگار شتی تری داناوە ئەیپەرستێ جۆرێک لە جۆرەکانی پەرستن خۆشەویستیە ئەوەندە خۆشەوێ وەکو چۆن خوای خۆشەویشی ئاوا خۆشەوێ من یتخذ من دون الله اندادا جگە لە خوا شەریک دانا ینی بۆ خوای پەروەردگار خۆشیەوێ وەکو خۆشەویستی خۆی بۆ وەکو خۆشویستنی بۆ خوا جاری وایە لە خواش زیاتر خۆشی جاری وایە ئەو کەسەی لە خوا زیاتر خۆشەوێ ئیسا ئێمە هەر لە وڵاتی خۆمانە و لە لەم عێراقەیە خەڵکانێک هەیە ئەشخاصێلێک ئەپەرستن یعنی على اساس لەبەر خوای پەرستن چونکە ئەڵێن ئەمە ئەوەلی خوایە ئەمە مەسەلەن چییە ئیسە ئەمەندە تەقڕب بۆ ئەوەکەن ئەوەندە هاوار بە ئەوە لە ئەوەکەن ئەوەندە داوا لە ئەوەکەن لەخوا داوا ناکەن یعنی ئەویان بە تەئکید لەخوا زیاتر خۆش و جاری وا هەیە هەر ئەوەیە وای کردووە کە کابرا ئەگەیەنە مستەوای خوا ئیسە ئەوانەی کە نوسەیر نەسارا نەسارا بۆچی عیسایان گەیاندە پلەی کوڕی خوا دوای ئەوە هەندێکیان شتیان خوایە یان نوسەیریەکان بۆچی ئیمامی عەلیان گەیاندە ئەو پلەیە لە ئەخیراوتیان عەلی ئەڵڵایە بەڵکو هەر عەلی خوایە خوا لە جەستەی عەلیە بەرجەستە بووە ئیتر لا حول ولا قوة. والذین آمنوا اشد حبا لله بەڵام ئیمانداران بە تەئکید خوایان لە هەموو شتێ زیاتر خۆشەوێ و خۆشویستنی خوایە کە وای کردووە شتەکانی تریشیان خۆشەوێ. ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا ئەوانەی کە زوڵم و ستەمیان کرد ئەوانەی کە ستەمیان کردووە هاو یعنی ستەم مەبەست لێرە هاوبەش بڕیاردانە چونکە إن الشرك لظلم عظیم ئەوانەی کە هاوبەشیان بۆ خوا بڕیاردا کاتی ڕۆژی یعنی ڕۆژە سەختەکەی قیامەت ئەبینن ئەو کاتە چاک بۆیان دەرئەکەوێ کە أن القوة لله جميعا کە هێز و توانا تەنها هێز و توانای خوای پەروەردگارە یعنی هەموو هێز لە خوای پەروەردگارە کۆبۆتەوە أن الله شدید العذاب و خوای تعالی سزای زۆر زۆر سەختە. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب کاتێک کە عەزاب ئەبینن و ئیتر هیچ نامێنێ هۆکار و مۆکار نامێنێ ڕزگاریان بێ ئەو کاتە ئەوانەی کە خەڵک شوێنیان کەوت لەبەر ئەوەی سزاکەیان قورستر نەبێ تەبەڕا ئەکەن لەوانەی کەوا شوێنیان کەوتن هەر شەیتان خۆی ئەڵێ چی شەیتان؟ ئەڵێ چی شەیتان؟ إني بريء من إني أخاف الله رب العالمين. شەیتان جەم بەریئم من من لۆمەی من مەکەن لۆمەی خۆتان بکەن. بەمامۆستا ئەم ئایەتە تەفسیری ندەکە يتخذ من دون الله أندادا. بەڵێ. يعني يتبع من دون الله جگە لە خوا شوێنێکی ترە. شوێنێکی ترە کەوێ ئەویش لە ڕۆژی قیامەت تەبەڕای لێکە. تەبەڕای لێکە. إذ تبرأ الذين اتبعوا على يعني ئەوانەی کە شوێن خەڵک شوێنیان کەوت من الذين اتبعوا لە شوێن کەوتەکانیان تەبەڕاکەن ئەڵێن کاکە ئێمە خۆبابە ئێمە ئێمە نەمانوتوە شوێنمان بکەون نەمانوتوە شوێنمان بکەون دوای تەبەڕات لێ ورأوا العذاب وتقطعت بهم الأسباب تازە سوودی نییە هۆکار نەما ڕزگاریان بێ بۆیە چی ئەکەن هەر ئەو حەسرەتەی وا جەنابت باسی ئەکەی وقال الذین اتبعوا ئەو کاتە شوێنکەوتوەکان ئەڵێن چی لو ان لنا کرة تازە لە دوای چی خۆزگایە یەک جارێکی تر مەجال هەبایە بگەڕێینەوە فنتبرأ منهم تا ئێمەش تەبەڕامان بکردایە لێیان کما تبرأوا منا وەکو چۆن ئەوان تەبەڕایان لە ئێمە کرد تا ئێمەش تەبەڕامان بکردایە لە ئەوان كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم یعنی بەڕاستی داخ و خەفەت و یعنی خوای تعالی کار و کردەوەکانی خۆیان نیشان ئەدا و ئەبێتە جێی حەسرەت و داخ بۆیان یعنی تازە لە دوای چی لە کاتێک ئەمان ئەسەف و داخ ئەخۆن کە یعنی بعد فوات الأوان وەکو ئەو ئایەتەیش ئەفەرمێ ئەگەر بگەڕێن ئەگەر بیانیش گەڕێنێتەوە خوای تعالی بە تەئکید جارێکی تر هەم فێڵ و فرتی گەورەکانیان ئەوەندە بە قەوەتە هەم جارێکی تر گەڕێنە سەر بەزمەکان. ئێ خۆ ئێستا ئێمە لە 4 ساڵ 5 ساڵ جارێ ڕێک ئەمە دووبارە بێت. ئێمە 4 ساڵ هەر انتخاباتەکە تەواو ئەبێ بەزمەکە دەستی پێ ئەکاتەوە حتا ئەم ئەو پەنجە خۆی ئەگازێ ئاخ یەک انتخاباتی تر بێ حتا مانگ دەنگتان پێ نادەم دوو مانگێ مێنێ مانگێکێ مێنێ بۆ انتخابات ئەمجا گۆرانی بەزمەکانیان دەستی پێکەن ڕێک ئەمان دەسەکەن هەڵپەرکێ و خۆشیان لە خۆیان نییە کاتێک کە زانن پەنجەیان کردە بەرەکەبەکە و دەنگەکەیان بۆیان داوە جارێک چونکە ئەمانە لەسەر ئەوە گۆش بوون تازە ئیجا خویە گردت بە شیری تەرکی ناکەی بە پیری. وما هم بخارجین من النار بێگومان خوای تعالی لە ئاگری جەهەنم دەریان ناکات چونکە ئەمانە مستحقن. ئەو پەشیمانبوونەوەی کە کردیانە ئیسفادەی نییە ئیسفادەی نییە چونکە کاتی خۆی نییە. یەعنی کاتی پەشیمان بوونەوە دیاری کراوە ئەویش ئەوەیە پێش مردن و پێش ئەوەی خۆر لە خۆرئاواوە دەربێ یەعنی کاتەکەی دیاری کراوە لە دوای ئەوە ئیتر پەشیمان بوونەوە هیچ سوودێکی نییە چونکە هەمووی پەشیمانە بەڕێزان حەمووی پەشیمانە فیرعەون نۆ جار فیرعەون پەشیمان بوویەوە ئەیوت موسا ئەم جارە ئەمەمان لەسەر لابە ئێمە ئیمانە تێرین کە لەسەری لابردن برا چی سحرێکە ئەمە هەم جارێکی تر گەڕایەوە سەر بەزمەکەی خۆی ئەمجا هەم موسا موعجیزەیەکی تری ئەهێنا بە ئیزنی خوای پەروەردگار هەم دەستێکەدا پاڕانەوە دووبارە ئیتر ئاخر جار ئەوە بوو کە کەوتە ئاوی نیلەوە ئا لەوێشا ئەیوت دەستی بەرزەکرد و ئامنت ئەی مشکلی ڕزگارم بێ آمنت بربی هارون و هارون و موسى ئا لەوێ ئەو کاتەش بەس خوای تعالی ئەزانێ. ئایەتی 168 ئەفەرمێ يا أيها الذين آمنوا يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا. ئەی خەڵکینە، خوای تەعالا ڕووەکاتە هەموو ئادەمیزادەکان، هەموو خەڵکی ئەمجا ئەفەرمێ لەوەی کە خوای تەعالا فەراهامی کردووە بۆتان لەسەر زەویە، بۆتانی ئاسان کردووە لەو حەڵاڵانەی کە لەسەر زەویایە لەوە بخۆن بە پاکی و بە حەڵاڵی، وە شوێنی هەنگاوەکانی شەیتان مەکەون، ولا تتبعوا خطوات الشیطان، شوێنی هەنگاوەکانی شەیتان مەکەون، شەیتان هەنگاو بە هەنگاو لەگەڵتانا دێ تا لە کوفر و بێباوەڕیەوە لە کوفر و شیرکەوە سەرتان دەرەکا خوا پەنامان بدا. انه لکم عدو مبین، بەڕاستی شەیتان دوژمنێکی ئاشکەرا و سەرسەختە بۆ ئێوەی ئادەمیزاد. باوکتانی لە بەهەشت دەرکرد، بە تەئکید وازیش لە ئێوە نایەنێ، وەعدی داوە کەوا وازتان لێ نەهێنێ تاوەکو لەگەڵی خۆیا بتانبا بۆ جەهەنەم. بۆیە ئاگاتان لە خۆتان بێ، انما یامرکم بالسوء والفحشاء، شەیتان هەرگیز هەرگیزاو هەرگیز فەرمانی خراپە و خراپەکاری بە ئێمەی مرۆڤ ئەکا، هەوڵ ئەدا ڕێگا خراپەکانمان لەلا جوان ئەکا، هەوڵ ئەدا ڕێگا فاحیشە و خراپەکاریەکان لە لە خواردنا و لە هەموو شەهەواتەکانی تریشا ڕازاوە و جوان ئەکا. خەڵکم بینیوە خەریکی خانوو بووە، تەبعەن دەوڵەمەند بووە، ئیمکانیاتی هەبووە، لە پاڵیا کابرایەکی تریش هەر خانووی کردووە، یانی خانووی کردووە شەوان، وەڵاهی شەوان ئەم کابرایە ئەڕۆی لە بلۆکی دراوسێکەی ئەدزی ئەهێنا لای ئەیکردە خستە ناو خانەکەی خۆی، یەعنی بۆ 50 بلۆک 100 بلۆک ئەو بڕی هەر ئەوەنەی پێ کرابێت دزی، خۆ تۆ ناکرێ ئە لەوەی ئەدزی هێنا ئەی دیواری حەوشەکەی بۆ وا کرد، ئیلا ئەبێ حەتۆزێ دزی تیابێ. خۆشە بە شەرتێک بلۆک بۆ ئەو بێ قیمەترین شت بوو، چونکە زۆر ئیمکانیاتی لەوە زۆرتر بوو، بەڵام ئیلا بێ حەرام، حەرام خۆش. یا سبحان الله. وأن تقولوا على الله ما لا تعلمون. یەکێکی تر لەو شتانەی کە شەیتان دائما هانی ئێمە دا بیکەین ئەوەیە کە فەتوا بە ناوی خوا و بە ناوی پێغەمبەری خواوە بدەین، فەتوا بدەین شتێک کە شارەزاییمان لێ نییە، یان جاری وایە شارەزاییمان لێی هەیە بەڵام ئەڕۆین عەمدەن شتێکی ئەیگۆڕین، جا خۆی تا حەدێ تا حەدێ ئەوەی کە نەزانە لەوانەیە تاوانەکەی لەو کەسە زۆر کەمتر بێ کە زانایە و ئەیگۆڕێ، بەڵام نەزانەکەش خۆ ئەبێ بزانێ بە نەزانینەوە فەتوادان حەرامە. ئەی وەنیە؟ ئاخر ئەگینا وا نەبایە خوا عوزرێکی بۆیان هێناوە، بۆ نەسارا عوزرێکی هێنایەوە وەلە الضالین ناکا، بەڵام وەلە الضالینیش هەر خوای تەعالا عقوبەی ئەدا والغیر المغضوب والمغضوب علیهم ئەکا. ئیستا جوولەکە ئەیانزانی و بە عەمدەن نەیانەکرد، بۆیە خوای تەعالا لێیان توڕەیە، بەڵام نەسارا بە نەزانینەوە ئەوەیانە کرد، بەڵام هەر بە گومڕابوو حەساون، چونکە خۆ ئەبێ ئینسان ئەگەر نەیزانی بڕاتە لای کەسێ بزانێ. ئەخر ئەوە زۆر کێشەیەکی گەورەیە، نازانێ نازانێ موفتیە ڕیشی ئەوەنەی لێ داناوە، تەکفیرەکا، تەبدیعەکا، تەفسیقەکا، ئیتر شەلم کوێرم ناپارێزم، بە کەیفی خۆی بەربۆتە نا ئەم ئیسلامە و ئەم موسڵمانانە کە ئەنەوە ئێمە مشکیلەمان نییە ئیلا ئەوە نەبێ ئەو قسیم النار والجنە دانشێ خەڵک بەرەو جەهەنم بنێرێ. یعنی بیر لەوە ناکاتەوە بڵێ کاکە ئەی خۆم کێ منی داناوە تا خەڵک بەرەو جەهەنم بنێرم، ئەخر کێ منی کردۆتە حاکم تا خەڵک بەرەو جەهەنم بنێرم. خوا پەنامان بدا. داواکارم خوای تەعالا بۆ خاتر ناوە جوانەکانی خۆی لەوانەمان نەگێڕێ. خوای تەعالا هیدایەتمان بدا. خوای تەعالا لەوانەمان نەگێڕێ کە لێیان توڕە بووە، لەوانەشمان نەگێڕێ کە گومڕایانی کردووە. آمین آمین. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.